ئەلۆ. بەڵێ. ئەو کاتەت باش. باشتر سپاس مەمنون. ئا بەڕێز جەنابت بەڕێو جێگری پارێزگاری سلێمانی دوێنێ بەیاننامەیەکت دەرکردیە بە گشتاندن کە فشار داوا دەکەن دەبی هەموو کارمەندێکی حکومی هەژماری من پڕ بکاتەوە پرسیارەکە لێرەدا ئەوەیە بەر لەوەی بێینە سەر پرۆسەکە ئایا لە کوێ بووە بە زۆرەملێ بانقەک بە خەڵک پڕ بکرێتەوە یان پرۆسەیەک ئیجباری بیتن یعنی لە دنیای ئەوڕۆکەدا خەڵک ئازادە چ بانقەک هەڵدەبژێری حکوومەتی هەرێم بە چ حەقێک ئیجباری ئیجبار دەتوانێت بۆ دەوام بیکە بەس ناتوانێ لە بۆ بانقەک یان پڕۆسەیەکی مووچەیی بیکاتن، ئێوە بە چ مافێک ئەو شتە لەسەر کارمەندەکان دەسەپێنن؟ بەڵێ. بەڵێ سوپاس. من جارێکم بەیاننامە نییە، نووسراوێکی فەرمییە لە وەزارەتی ناوخۆوە هاتووە و منیش جەنابت ئاگاد یانی دیارە ئەزانی من جێگری پارێزگاری سلێمانیم بۆ کاروباری کارگێڕی و ئیش و کاری قایمقامیەت و ناحیەکان ئەگەڕێتەوە بۆ ئەو بەشەی کە من لێرە جێگرم بۆ ئەو بوارە و ئەو نووسراوە کە دێت لە وەزارەتی ناوخۆوە سەرەتا ئەچێتە لای بەڕێز جێگری بەڕێز پارێزگاری سلێمانی و بەڕێزیان هامشی ئەکا و دواتر لەسەر هامشەکەی ئەو لەسەر پەراوێزەکەی ئەو با بڵێین ئینجا گشتان نەکاکرێ ینی بەڕێز پارێزگار پەراوێزێک پەراوێزی خستۆتە سەر و ئاماژەی داوە کە گشتاندن بەم نووسراوە بکرێ و لە نووسراوەکە ئەڵێ کار تخوا ببورە دەکرێت. کاک شاهۆ من نایبینم ئیمزای هەڤاڵ ئەبوبەکری بەڵێ تێدا بێ یان ئەوەتە بەڵێ ڕەش کرایتەوە چکو شوێنێک بەڵێ ڕەش کاک کرایتەوە بەڵێ کاک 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 قادر ببوری با من لە ڕووی ئیداریەوە ئەگەر ڕوخسەت بی بۆت ڕوون کەمەوە بەڵێ. ئەو نووسراوە کە دێت یانی هەر نووسراوێ لە هەر شوێنێکەوە ئاراستەی پارێزگای سلێمانی بکرێ سەرەتا ئەچێتە پەڕاو واری دەکرێ و یانی هاتووی لێ ئەدرێ و دواتر بە پێی ئیختساسەکان نووسراوەکە ئەڕوا. ئەو نووسراوانەی کە لە ئەنجومەنی وەزیران و وەزارەتەکانەوە دێن دوای هاتووکردن پێویستە بەڕێز پارێزگار بیانبینێ و پەراوێزی لەسەر بنووسێ. بەڵێ. و ئەوەش بە دڵنیایەوە ئەو نووسراوە پەراوێزی لەسەر نووسراوە و ئەوەی کە پەراوێزەکەی لەسەرە لای ئێمە هەیە بەڵام ئەمە دیارە لە کوێوە چۆتە ناو سۆشیال میدیا و چۆتە ناو ڕاگەیاندن، ئەوە لەو دایرەی کە ئێمە بۆمان ناردووە ڕۆشتووە نەک نووسراوەکەی لە لای ئێمە بە پەراوێزەکەوە، بەڵێ لەبەرئەوە بەڵێ. پەراوێزەکە هەیە و چونکە دانانی پەراوێز لەسەر نووسراوەکانی وەزارەتەکان لە دەسەڵاتی پارێزگارە نەک دەسەڵاتی جێگرەکانی. باشە کێشەکەمان لەوە نییە گۆڕانە یان ئەمەیە بەڵێ. ببورە با ڕوونی کەمەوە مەسەلەی ئەوە نییە مەسەلەی باسی هەیکەلی ئیداریەکەم بۆ کردی نەک لایەنە حیزبیەکە ببورە ئێمە لەو نووسراوە کە وەزارەتی ناوخۆ ناردوێتی لە لای جەنابت هەیە ئەڵێ ئاسانکاری بکرێت بۆ پڕۆژەی هەژماری من لە قەزا و ناحیەکان. بەڵێ. بەڵێ. ئا بەڵام کاکی من کاک شاهۆ ئەمن 100% دڵنیام لە دوێنێکەوە لە پێنج شوێن لە ژێر دەسەڵاتی یەکێتی نیشتیمانی کوردستان بە زۆرەملێ بەسە خەڵک دەسەپێنن یەعنی ئەوە ئەوە نییە من خەڵک ئاگام لەوە نییە ڕاستگۆ بم لەگەڵ کاک قادر ببورە بەڵێ من ببورە من ئاگاداری ئەوە نیم پێشتر ئێمە بەس لەگەڵ ئەمن یەک لەگەڵ پرسیارت لێ یەکەم کاک شاهۆ یەعنی چۆن جێگری وەزیری جێگری پارێزگاری سلێمانی ئاگاداری ئەوە نییە بە زۆرەملێ شت لەسە خەڵک دەسەپێندرێ بڕۆ لە هەڵەبجە بپرسە بڕۆ لە گەرمیان بپرسە بڕۆ لە ناو سلێمانی ئەزانی کاک یەعنی چۆن کاک قادر ئێوە ببورە حکوومەت بەڕێوە دەبەن بەڵێ لە دەوا بەڵام ئاگاتان لە کاک قادر دەوائیرەکانی لای تۆ خۆتان نییە بەڵێ تەواو بووی جەنابت؟ بەڵێ فەرموو. بەڵێ تەبعەن هیچ فەرمانبەرێک تەحەدا ئەکەم پەیوەندی بە ئێمەوە نەکردووە بڵێ بە زۆر پێیان کردووم لە سلێمانی یانی من دڵنیا دەکەم لەوە گەر فەرمانبەرێک گەی هاتبێ بۆ لای ئێمە یاخود پەیوەندی کردبێ یاخود بە هەر ڕێگەیەک لە ڕێگەکان پێی وتبین زۆرمان لێکراوە بۆ بابەتە هیچ مەعلوماتێکی ئاو بە من نەگەیشتووە دڵنیابە بەڵام من ئەو گشتاندنە و شتێکی ئیدارییە کە کراوە. و منیش کە لێرە جێگری پارێزگارم بۆ کاروباری کارگێڕی، کاروبارە کارگێڕیەکان یانی ئەرکە لەسەر شانم جێبەجێی کەم، موخەیەر نیم لەوەی ئەیکەم یا نایکەم. ئە بەس ئەوە ئەتوو یەکێک لە جومگەکانی دەسەڵاتی کاک شاخۆ. بەڵێ. وایە یان نا؟ یەعنی ئەنگۆ کە پلەیەک وەردەگرن لە ڕووی ئەخلاقی و قانونی هەموو ئەو بڕیارانەی حکوومەتی هەرێم دەردەکا ئەگە کاربەڕێکەریش بیت بەرپرسن لێی ناتوانی بڵێی ئەمن لەگەڵ نیمە ئەوە حکوومەتەکەی تووە کە توو یەکێک لە کادیرە ئەساسیەکانی ئا من نەموتووە لەگەڵی نیم بەڵێ. ئاخ نا من پرسیارت لێ ئەکەم یانی هەژماری من با بێینە سەر ئەو خاڵی دووەم کە کە بە هیوام ئەلێرەدا خەڵک پەیوەندی بە تو بکا بڵێ بە زۆرەملێ لەسەرمان دەسەپێندرێتن و بە هیوام ئێوەش لیژنەیەک تەشکیل کەن کاک شاهۆ بەدواچوون بکەن چۆن دەکرێ مەسەلەیەکی بانق بە ئیجباری بەسە خەڵکدا فەرز بکرێ ئەوە کارەساتە کاک شاهۆ وایە نانی خەڵک ئازادە بۆ خۆی چ بانقێک قادر تخوا ببورە گەر جەنابت ڕوخسەت بدەی بەڵێ. یانی من وەکو کاری ڕۆژنامەوانیەکەت من تەدەخولی کارەکەی تۆ ناکەم وەکو کاری ئیداریەکەش تۆ تەدەخولی ئیشەکەی من نەکەی ببورە. نانا بۆ تەدەخول پێت نەکەی ناخۆش کاک نەبێ. کاک نا شا. ئەخ بە تۆ کاک قادر گیان تۆ یارمەتی بە من بە تۆ ناڵێم چۆن پرسیارم لێ بکە تۆش بە من مەڵێ چۆن وەڵامم بەرەوە ئەمە یەک دوو من پێم نەوتی چۆن وەڵام دەوە تۆ دەڵێی من بەڵێ. ئاگام لێ نیە وە ئیجباری ئەرێ بەڵێ نەکرایە. بەڵێ ڕاست بەڵێ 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 بەڵێ. ئێ باشە من من لە پێنج شەش شوێن ئاگادار کرایمەوە بە زۆرەملێ بەسەرماندا دەسەپێنن من لێرە داوا لە خەڵک دەکەم بێنە لای بەڕێزت پێیان پێیان بڵێن ئەوە یەک دوو کاک شاهۆ کاک قوباد تاڵەبا پاڤێل تاڵەبانی سکرتێری یەکێتی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان پشتگیری بەڵێ. تەواوی دادگای فیدرالی کرد وایە یان نا بەڵێ. ئەتوش یەکێک بەڵێ. لە کادیرە ئەساسیەکانی یەکێتی لەوێندەر بە چ مەنتقێک دادگای فیدرالی داوای تەوتین دەکا، لەو لایە ئەنگۆ پرۆژەی هەژماری من بەسە خەڵکدا دەسەپێنن، کاک گشتاندن قادر دەکەن، گیان بەڵێ. یەعنی یەعنی ئەوە هەست پێ ناکرێت دژی بڕیاری دادگای فیدرالیە ئێستا کە ئەنگۆ دەیکەن؟ نا کاک قادر من خۆم یاساییشم هیچ هیچ هاوڵاتیەک و هیچ موئەسەسەیەکی عێراق ناتوانێت دژی بڕیاری دادگای فیدراڵی بێت لەبەرئەوەی دادگای فیدراڵی بە دەستور دەسەڵاتی وەرگرتووە و ئەو بڕیارانەی کە دەریەکات لە چوارچێوەی دەستورایە بەڵێ. و جەنابیشت دەزانی ئێستا هەموو لایەنە سیاسیەکان و هەموو موئەسەسە فەرمیەکان با بڵێین چ ئەنجومەنی نوێنەرانی عێراق و چ وەزارەتی دارایی عێراق، چ وەزارەتی دارایی هەرێم، چ ئەنجومەنی وەزیرانی عێراق و هەرێم سەرقاڵن بە چارەسەرکردنی بابەتی مووچەی فەرمانبەرانی هەرێمەوە. ئێمە، من وەکو خۆم، وەکو جێگری پارێزگاری سلێمانی، مەبەستم ئەوەندەی ئەوەیە کە فەرمانبەری هەرێمی کوردستان لە کاتی خۆی و بە ئاسانترین شێوە شایستە دارایەکانی پێ بگا، ئەوە زۆر زۆر گرنگترە لەلام لەوەی بە چ ڕێگەیەک پێگانی، بەڵام هەموومان ئەزانین ئەوەی لەم بڕیاری مەحکەمەی ئیتیحادیەیە قابیلی نە تەعنە نە موناقەشەیە. ئێ باشە کاک شاهۆ ئەتوو ئەو هەموومان ئەوە ئەلفوبایە وەنیە یەعنی ئەزانین قراری مەحکەمەی ئیتحادی فیدرالی لەسەر سەرۆک وەزیرانیش فەرزە وەنیە بەڵام بە چ حەقێک بە چ حەقێک کە لەوێ داندرایە تەوتین بکرێ ئێوە هەژماری من گشتاندن دەکەن ئەوە دژی بڕیاری دادگای فیدرالی نییە؟ نەخێر گەر کاک قادر گیان من ئاگاداریش بە سولەمی ئیداری هەیە هەیکەلی ئیداری نووسراوێکە لە وەزارەتی ناوخۆوە بێت یاخود لە ئەنجومەنی وەزیرانەوە دابەزێ بۆ وەزارەتەکان لە وەزارەتەکانەوە بێت بۆ پارێزگاکانی ئێمە وەکو بە تایبەت و پارێزگای سلێمانی و بەڕێز پارێزگار پەراوێزی بخاتە سەر من ناتوانم ئەو نووسراوە گشتاندن پێ نەکەم. ئێ با کاک شاهۆ ئەمە یەعنی با ئەندە واقعی بین ئەزانین سەتا نۆهەتی بڕیارەکانی حکوومەتی زەرد لەو بەری لەو بەرەی دێگەلەی ناخوا باشترین کاک نموون قادر بەس ئەزانی چۆنە توخوا تخوا ببوورە ئا لێرا ڕادەگرم ببوورە ببوورە بەڵێ. ئەمەوێ حیزبیانە قسە لەگەڵ من نەکەی ئیداریانە قسەم لەگەڵ بکەی پرسیارەکان ئیداریانە بێ ببورە. ئاخر نا کاکە تو وا پیشان دەدەی کە ئەمە لە لە ژێر سایەی حکومەتێکی وەکو سوید داین ئێمە باش ئەو نەخێر وەزعە وام نەوتوە دەزانین بەڵێ. تۆ ئەوە پاساوە دەیهێنیەوە یەکێ پاساو نایەنمەوە ئا باب کاک قادر جان من ئیدارە بۆ تۆ باسەکەم من پیا من کەسێکی ئیداریم من کەسێکی یانی من پێم وتی من لە ڕووی ئیداریەوە وەڵام ئەیەمەوە یانی ئیداریەن. ئەمە ئیختیاری نییە لەسەر من، ئیلزامییە کە من ئەم نووسراوە ئەی باشە کاک بزانم. شاهۆ من ئەزانم دەیان کەس لە هەردوولا لە هەردوولا بڕیاری بەلێ. گرتنیان هەیە کەستان جێبەجێ ناکەن یەکتر ئەو دەحەوێنەوە پەیوەندی تاوانبارەکان پەیوەندی بە کاک کاک قادر ئەو پەیوەندی بە منەوە نیە پەیوەندی بە دەزگا ئێ چۆن ئەمنیەکانەوە کاکە تو پەیوەندی ئەتو بە جێگری وا ببورە متەسەڕفی ببورە ببورە کاک قادر ببورە ئەزانی چۆنە یعنی دەسەڵات جیا کراوەتەوە دەسەڵاتی قەزایی دەسەڵاتی تەنفیزی دەسەڵاتی تەشریعی ئەمە تەواوە یعنی ئەو ئەمر قەبزانە جەناب دەزانی سوڵتاتی جێبەجێکردنی فەرمانی گرتن یعنی من ئەو شوێنی نمونەیەم خۆی هەیە دەزانی لە بۆ چ کاک شاهۆ؟ کاک قادر گیان تخوا ببورە ئەزانی چی برا ئەزیزم من وا قسەکەین لەگەڵ جەنابت من زۆر زۆر بە ئاسایی پێویست بەوە ناکات جەنابت توشی تەشەنوج بی توشی نا هەڵچوون نا بی بۆ تەشەنوجە هەر زۆر ببورە ئاساییە. نەزانم یاخە تۆ ببورە تۆ پرسیارەکانت تۆ پرسیارت لە من کرد لەسەر بابەتێکی معەیەن لەسەر بابەتی نووسراوێک کە گشتاندن کراوە من وەڵامم مایتەوە بابەتەکە با پەیوەندی بە هەژماری منەوە هەیە ئەم بابەتە بۆ ئەم پرس ئەم تەلەفونەی جەنابت ئەم پەیوەندیە ئەم مقابەلەیە چی ناوەنەی بۆ ئەم بابەتە بوو وایە وانیە؟ ئێ بەس ئەزانم تۆ ئەخر ئینسانی ڕۆژنامەنووس کە پرسیار دەکا تۆ وەڵامەک دەدەیەوە دەرێ ئیجباریە لەسە من دەبی بکە منیش پێت دەڵێم دەیان بڕیار لەو بەری دێگەلەی لە هەردوو لا کاک جێبەجێ قادر گیان ناکرێ ئەخر من عەجەبەن ئەڵێم ئەوە ببورە جێبەجێ دەکەن ئا من ئەڵێم لە من ئەڵێم کاتێکدا جەنابت نایاساییە وایە یان نا؟ نابی جەنابت هەژماری من یانی بگشتاندن بکرێ دەبێ تەوتین بکرێ هەم لە کاک بڕیاری قادر دادگای گیان جەنابت فیدرالیە. دەزانی جەنابت دەزانی بڕیاری مەحکەمەی ئیتیحادی بەروارەکەی دیارەکەی دەرچووە و بڕیارە بۆ هەمووشمان هاتووە بەڵێ. و هەموو هەموومان مولزەمین بە جێبەجێکردنی ئیختیاری نییە کێ جێبەجێ کا و کێ جێبەجێی ناکا بەڵام هەم ئەشزانین کە واقعی هەرێمی کوردستان و واقعی عێراق بە گشتی جەدەلی لەم بابەتە دروست کردووە و ئێستا حکومەتی عێراقیش هەم وەفدەکان ئەبینە کە لە هەرێمەوە ڕۆن هەم خۆیان دێن تەدقیق لە داتا و زانیاریەکانی هەرێمی کوردستان ئەکەن لە مەسەلەی لیستی مووچە بۆ ئەوەی ئەم بابەتە چارەسەر کەن. بەس ئەنگۆ وەکو حکومەت کاک شاهۆ بەقوربان ئەتوو کارەکتەرەکی ئیداری ئەو حکومەتەی تۆ ناتوانی بڵێی بەس ئەمن جێبەجێ دەکەم ئێمە هەر ئوستاز قادر تۆ کارەکتەرەکی دەسەڵاتەکانی منت بینیوە عەزێت نەبێ؟ بەڵێ لە سلێمانی ئێستا ئەتوو لە دوای نا نا هەڤاڵ ببورە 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 کاک قادر تخوا یەعنی لە سواز لە تخوا با سلێمانی نەچینە بێنە. بەڵێ بەڵێ یەعنی. من جێگری پارێزگاری سلێمانیم بۆ کاروباری کارگێڕی. کۆمەڵێک دەسەڵاتم هەیە کە لەلایەن بەڕێز پارێزگارەوە بە پێی یاسای پارێزگاکان بۆ من دابەزیوە. دەسەڵاتەکانی منت دیوە توانم لە کویا چی بکەم و لە کویا ئێ چی نەکەم؟ نا ئەمن ئەوەم نەدیوە بەڵام. ئەکرێ ببورە دە من یەک یەک پێشنیارم بۆ جەنابت هەیە ئەکرێ جەنابت دەسەڵاتەکانی من بخوێنیتەوە بیبینی لە دوای ئەوەش پەیوەندی کەیتەوە من لە خزمەتم. کاک شاهۆ بەقوربان ئەوە دەزانی چیە تو وەک کەئەنەما ئەمە لە وڵاتەک دەژین وڵاتەکە زۆر بە ئیداری و قانونی دەچێتە پێش من باسی بەقوربان. ئیدارە بۆ تۆ ئەکەم جا تۆ کاک منا تۆ نا ئەتوو پەیوەندیت بەتوو کردووە بە بە چ بە جێگری من دەڵێی. پارێزگاری سلێمانیەوە بۆ کاروباری کارگێڕی ئەتەوێ بە ناکارگێڕی و نایاسایی جواب نا نا بدەیتەوە؟ منە کارگێ ئێمە باس لە شتێک دەکەین پرۆسەیەک دەکەین کە لە وڵاتێک دەژین مەسەلەن ئاوا هەژماری من بە دژی بڕیاری دادگای فیدرالی بەسە خەڵک دەسەپێندرێ ئێمە لەو لەو وڵاتەدا دەژین کاک شاهۆ تۆ دەتەوێ لە بەڵێ. وەڵامدانەوە لە پرسیارکردنی من وەکو کارمەندەکی وەکو بەرپرسەکی سویدی مامەڵە لەگە بکەم یان وەکو ئەو نا واقعەی لە من چۆن کوردستان من هەیە؟ نا نا من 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 ئەرکی خۆم پێگەکەم دەسەڵاتەکان کە پێم دراوە بۆ تۆی شەرحەکەم چونکە دڵنیام لەوەی تۆ ئاخر نازانی ئەتوو بەدەر دەسەڵاتەکانی لەوەی چی. کارمەندی حکومی تۆ کارمەندی توڕە مەبە کە کاک گەن تۆ نانا بۆ مەبە توڕە بوویمە هەر زۆر ئاساییمە کاکی خۆم بۆ نا نا دەتەوێ بۆچی ئێستاکە دەنگ بەرزەکەیتەوە لای وەکو بینەر ناسایی قسە بکە. ئا لای بینەر وا پیشان بدەی کە ئەمن ئەومە کاک شاهۆ باشە لۆ بەڵێ هیچ پیشان بانقەکی نادەم ئەزانی چی کاک گەن پێویست ناکە کەسمان تەمسیل کەین بۆ بابەتێکی دیاریکراو جەنابت پەیوەندیت کردووە بەس لەو ئەوە لە کاتەش کات نەبوو خۆم پەیوەندیم پێوە کردووتەتەوە بابەتەکە پرسیارێک بووە لەسەر گشتاندنێک ڕوونکردنەوەم داوە لەسەر ناوەرۆکی گشتاندنەکەش ڕوونکردنەوەم داوە شتێک ماوە لەو لەسەر ئەو بابەتە ئا ڕوونکردنەوە نەدرابێ؟ بەڵێ کاک شاوە لای من ئەتوو ئەتوو یەکێک لە کارەکتەرەکانی حکوومەتی بەڵێ. شتە گشتاندن دەکەن یەعنی دەبێ لۆ خەڵک ڕوون بکەنەوە ئەتوو ئێستاکە نوێنەری حکوومەتی هەرێمی کە من قسە بەڵێ. لەگەڵ دەکەم. قسە لەگەڵ بەڵێ. دەکەم ناتوانی بەڵێ. برێ ئەمن بەریدم ناتوانی ئەو قسەیە بکەی. نەخێر بەرید نیم. ئا ئا یەعنی نەخێر. قەزم برێ بەس ئیشی من نەخێر. ئەوێ تەوزیع دەکەم بڵێم ئەوە بکە. نەخێر وانیە وام نەوتووە. ئاخر نا نەخێر توا وانیە. پیشان دەی دەرێ ئەرکی من وایە. نا کە نا وانیە بەڵێ کاک بەڵێ شاهۆ بەڵێ بەهەرحاڵ کاک. با بچینە پرسیارەشکە کاک شاهۆ تخوا ئەو یارمەتی بە با ئەمە نەنا کاک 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 قادر تخوا ببورە ئەم بابەتە با پێت بڵێم ئێمە ئەو گشتاندنەمان نەناردووە بۆ فەرمانبەر، ئەو گشتاندنەمان ناردووە بۆ فەرمانگە، ئێمە بە ناردوومانە بۆ قایمقامیەتەکان و لە ڕێگەی قایمقامیەتەکانەوە بۆ بەڕێوەبەرایەتی ناحیەکان، ئێمە بۆ موئەسەسەمان ناردووە، بۆ فەرمانبەرمان نەناردووە، ئێ چونکە قەی ڕێکاری ناکە نا تو تخوایە ببورە دە ببورە کاک قادر ببورە ببورە عەزیزم ڕێکاری دروستکردنی هەژماری بانقی ئیش کاک ئیشی شاهۆ من نییە وەیان ببورە. بەڵێ بەڵێ گوێم لێتە. کاک شاهۆ من نامەوێ بچم بەس بۆ ئەوەی بینەر بە تەواوەتی لە من تو ئەڵێی ئیشی من ئەوەیە کارگێڕی ئیداری ئەوەیە ئەوەی خوارەوتر ئاگادار بکەم و کاک بەڵێ شاهۆ بەڵێ بەڵێ. بۆیە لەو ڕوانگە گوتم وەکو بەرید نییە تو ئەنگۆ نوێنەری حکومەتن کادیری حکومەتن ئێستا من قسە لەگەڵ دەکەم بەڵێ هەموو بەڵێ قسە شتێکی لەگەڵ تۆ. ئا کاک شاهۆ چۆنە هیچ بانقەکی حکومی بەشداری ئەوەی هەژماری منی من نەکردی؟ نایزانم وەڵای ئەوەیان هیچ لێنی پێی نییە وەک لە لە اختصاصی منا نییە و بەڕاستی لێی نازانم یانی ئەوەشی کە ئێ وەکو چۆنن گۆ جەنابت دەنووسن حکومەتن؟ خوا ببوورە کاک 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 قادر گیان من ئەوەی کە وەکو خەڵک ئەیبینم من ناتوانم بە ڕەسمی لێرە بیکەمە شتێکی ڕەسمی خۆم ئەوەی کە وردەکاری و با بڵێین detail ی بابەتی هەژماری من و چ بانقێ بەشداری کردووە و چ بانقێ بەشداری نەکردووە و بۆ بانقەکە کێ و بۆ کام بانقی تیا و بۆ ئەوەی تیا نییە ئەمەیان جیهەتی تر هەیە وەزارەتی دارایی هەیە ئەنجومەنی وەزیران ئێ هەیە، نایانگرین لیژنەی کاک شاهۆ. لیژنەی باڵای سەرپەرشتی کردنی هەژماری هەژماری بانقی هەیە و هەژماری من هەیە، ئەکرێ لەگەڵ ئەوانە وردەکارییە کا فەرمییە باس بکەی، چونکە کاک ئەو شاهۆ فەرمیاتە من نایزانم. کاک شاهۆ بەقوربان ئەتو کارمەندی حکومەتی کارمەندەکی باڵای چۆن دەکرێ کارمەندی حکومەت بانقەکی ئەهلی گشتاندن پێ بکات؟ چۆن دەکرێ؟ کاک ئیندام نا نا وانیە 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 غەڵەتی ببورە ئێ بۆ وانیە بانقی ئەی بانقی نا نا هەژ ببورە کاک قادر ببورە غەڵەتی من نوسراوی بانقم گشتاندن پێ نەکردووە نا من نا نوسراوی نا بە نا ببورە با کاک قادر جان تۆ پرسیارەکەی کە من ئەگەمە نیوەی وەڵامەکە نایەڵی وەڵامەکە بکەمەوە باشە عەزیزم فەرموو. من نوسراوی فەرمی وەزارەتی ناوخۆم گشتاندن پێ کردووە نەک نوسراوی بانقی ئەهلی. ئێ قەی ناکا بەس ئەتوو ئەمە. ئینجا کاک قادر گیان ڕاستە من جێگری پارێزگاری سلێمانیم بەڵام لە بواری مەسەلەی بانقی و مەسەلەی ژمێریاری وەزارەتێک هەیە بە ناوی وەزارەتی داراییەوە زانیاری هەیە لەسەر ئەم بابەتە. کاک شاهۆ من براکەم لەو جوملەی تو دە ئەوەگەم بەڵام مە تۆ نوێنەری حکومەتی هەرێمی لە کوێ بوە حکومەتی هەرێم بانقەک بداتە خەڵک ئەهلی بێ حکومی تێدا نەبێ لە کوێ بوە؟ وەڵا ئێوە کرێ لە خۆیان پرسی کاک قادر ئێ تو ببورە. کادیرەکی هەرە ئەساسی ئەخر نا کاک ئەوە حکومی لە لە من سلێمانی ئەمن لە من بانق ئەمن کاک قوڕی قادر چی گیان کاک قادر ئەو دەسەڵاتە لە لای من نییە برای عەزیزم من قسەکەی من ئەمەیە من لەسەر بابەتی گشتاندنێکە کە من کردوومە لە محافەزەوە بە پەراوێزی بەڕێز پارێزگار بۆ قایمقامیەت و ناحیەکان. ئێ کاک. جزئێکیان پرسیارە، ببورە تخوا با تەواوی کەم. جزئێکیان پرسیارە ئەکرێ ڕووبەڕووی جەنابی پارێزگار کەیتەوە و جزئێکی تری کە لە وردەکاری پرۆسەی هەژماری من و بەشداری کام بانق و شێوازی کردنەوەی هەژماری من ئەکرێ لە خەڵکی پسپۆڕی بوارەکە بکەیت. کاک شاهۆ من نامەوێ زیاتر دووبارە بکەمەوە پرسیارەکەم من لە بەس خزمەتم. یەک دەقە بەس ئەو پرسیارە ئەمە قوڕی کێ بەسەری خۆم بکەم ئەگەر هەڤاڵ بکرێ کاک قادر یەک تۆز من لە کاتی دەوامام ئێستا گەر باشە بکرێ باش تۆز بەس دوایین بەڵێ جوملە دەڵێم ئەتوو دەڵێی بەڵێ. ئەمن قوڕی کێ بەسەری خۆمەوە بکەم هەڤاڵ ئەبوبەکر دووجار پەیمانی بە من دا دیدار بکە خۆی دەدستەوە من دەمەوێ لێرەوە بڵێم نایگرم یەعنی بوێری تێدا نییە با ئەوە بە ئاشکرا بڵێم ئەوە لە بەر چاوی تووە ناگیرێ دەڵێ بە چات لە بۆم حەز بنێرە ناکەم لە بەردەم کاک قادر خوا ئەزانم ببورە ئەزانم نە من تۆ بە من ئەگەر دەڵێی بە ئەخر لەگەڵ من پارێزگار ناکرێ بڵێی من تەشهیر دەمەوێ کاک قادر ئەوە برای کاک قادر گیان جەنابت پیاوێکی ڕۆژنامەنووسی و تەجروبەیەکی زۆرت هەیە نابێ لە لای من تەشهیر بە کەسێکی تر نا نا بکەی. ئەوە تەشهیر نییە. ئەوە من ئەوە لە بەرامبەر خەڵکە بە نووسراو بە پەیام ڕامگەیاندێ دەنگیم بڵاو کردیتەوە کە پەیمانی دە نەهات پەیمانەکەی خۆی و ئەم لەگەڵت دام ئەو لە تو باڵاترە ئەو لە تو باڵاترە بەس کە بە من دەڵێی لقائی لەگە بکە من دەمەوێت پێت بڵێم ئەوە نییە ئەم بێم بە متعمد لەگە تو بکەم پارێزگارم پێ ناگیرێ هەڤاڵ ئەبوبەکر. باشە کاک ئەوانە بەس حەز دەکەن لەگەڵ ڕووداو و کەناڵی هەش بکەن لەبەرەوەی پرسیارەکانیان زۆر نەرمە و چیرۆکە ئاه. باشە کاک ڕەشاو سوپاس بۆ وەڵامەکەت بە هەموو حاڵەتێک سەرچاو.